ئەم کاتتان باش. مێژووی بزووتنەوەی ڕزگاریخوازی کورد زۆرێک لەو پیاوانی تێدایە کە لایەنی سەربازی و لایەنی سیاسیشیان لە خۆیاندا کۆکردوێتەوە. ئەم مێژووە پڕیەتی لەو پیاوانەی کە لە سەردەمی شاخدا کەسانێکی سەربازی ئازا و لێهاتوو و نیشتمانپەروەر بوون و لە دوای ڕاپەڕینیشەوە پیاوانێکی سیاسی بوون لە مەیدانی سیاسی هەرێمی کوردستاندا. میوانی ئەم ئەڵقەیەی بەرنامەکەی من یەکێک لەو کەسایەتیانەیە کە لە سەردەمی شاخدا بە کەسێکی سەربازی ئازا و بوێر ناسراوە و لە سەردەمی ڕاپەڕینیشدا بە کەسێک هەژمار کراوە کە هەمیشە بۆچوونەکانی ژمارەیەکی قورس بوون لە نێوەندی سیاسی هەرێمی کوردستاندا. قادر عەزیز سکرتێری سەرۆکی حزبی زەحمەتکێشانی سەربەخۆی کوردستان بەخێر بێت بۆ ستۆدیۆ بە ڕاشکاوی. زۆر سپاس. کاک قادر لە مێژووی حزبی زەحمەتکێشانەوە دەست پێ ئەکەم. لە ساڵی 1985ەوە تا ئێستا حزبی زەحمەتکێشانی کوردستان وەک زانیمان لە حزبی سۆسیالستی کوردستانی جاران جیا بووە لە دوای نزیکەی 26 ساڵ لەو ڕووداوە وابزانم ئێستا کاتێتی ڕاشکاوانە باس لەوە بکەین هۆکاری ئەو جیابوونەوەیە چی بوو؟ بەڵێ ئەو کاتە بێگومان بیرکردنەوەکان جیاواز بوون ینی ینی مەسائلی فکری مەسائلی ئایدۆلۆژی وەکو ئێستا نەبوو زاڵتر بوو لە ناکۆکیەکان جگە لەوەش کێشەی سیاسیشمان هەبوو ئێمە لە دوای کۆنگرەی یەک لە حزبی سۆسیالستی کوردستانی ئەو کاتە 81 کۆمەڵێک کێشە دروست بوو لەسەرەوەی بەڕاستی ئێمە کۆمەڵێک تیجاهێکە بوو لە ناو حزبەکە خۆمان بە چەپ دەزانی پێمان وابوو دەبێ ڕێبازی چەپایەتی یا مارکسیەت لەم حزبە قوڵ بکرێتەوە یانی بە کوردیەکەی بەرەو حزبێکی چینایەتی بڕۆین و خەباتی چینایەتی و خەباتی نەتەوایەتی بەیەکەوە گرێ بدەین و حزبە باوەڕی بە سۆسیالیزم هەبێ باوەڕی بە دیموکراسی هەبێ لە خەڵکەکەی تریش بەشێکی بەڕاستی کۆسپ بوو لە بەردەم ئەمە. بەڵێ ئەتوانی بە تەحدید پێم بڵێ ئەوانەی کۆسپ بوون کێ بوون؟ یانی وەکو ناو نا بەڵام زۆربەی سەرکردایەتیەکە ئەو کاتە زۆر مەحافزکارانە بیریانە کردەوە کە ئەمە وەزەمان خراپە و لە بینی دوو هێزی گەورە داین و دەور و بەرمان و ئەمە ناتوانین ئەو هەڵوێستانەمان هەبی و کۆمەڵێ بەڕاستی کێشەی فکری سیاسی تەنزیمی ئیداری هەڵوێست لە شەڕی ئێران و عێراق بەڕاستی یەکێک لەو کێشانە ئەوە بوو کە ئێمە لەگەرەوە بووین ئەو کاتە تەنیا ئێمە و حزبی شووی عێراق شعارەکمان هەبوو کە ئەمە داوای ڕاگرتنی بە پەلەی شەڕمانە کرد ڕاگرتنی فەوری شەڕ بەڕاستی لایەنەکانی تر لەگە بەردەوام بوونی شەڕ باش پەیوەندی لەگە ئێرانیش لەگە جمهوری ئیسلامی بەڕاستی دەیانویست خەڵکێک هەبوو لە ناو حزبە کە بەرەو عیلاقاتێکی مەیدانی تەعاونێکی سیاسی عەسکەری لەگە جمهوری ئێران بڕۆن ببنە بەشێک لە شەڕی ئێران عێراق. باشە ئەو ئەو کەسایەتیانەی کە ئەم بۆچوونەیان هەبوو ئەو ڕۆتەی کە سەرکرد ئەو کەسانی سەرکرداتی ئەو ڕۆتانێک لە ناو حیزبی سۆسیالستا ڕاشکاوانە ئەتوانی پێم بڵێی کێ بوون؟ ڕاشکاوانە نییە خر زۆری ئەمە ئەمە کەمی نەبووین حەزەکەم زانی ئێمە ئەو کاتە لە مەکتەبی سیاسی دوو کەس بووین بەڵێ. بەڵام بەشێکی زۆر لە کەوادیری حزب لەگە ئەم هەڵوێستەی ئێمە بوو وەکو گوتم بەڵێ. کۆمەڵێک کێشەی فکری هەبوو لەسەر ئەوەی کە ئایندەی ئەم حزبە بەرەو کوێ دەچی. بەڵێ لەناو سەرکردایەتی حزبی سۆسیالیستی ئەو کاتە کێ سەرکردایەتی ئەو ڕەوتەیە کرد کە ئەو پەیوەندیە لەگەڵ جمهوری ئیسلامی هەبێ؟ هەبوو بەڵێ هەبوون لە کۆمەڵێک کەس هەبوو هەموویان هەبوو وابوون حەزەکەم زانی وەکو گوتم بەڵێ ئێمە لە یانی هەر لە دکتۆر مەحمود عوسمان و هەر لە عەدنان دکتۆر موفتی مەحمود و لە لە عادل موراد سەرکردایەتی و نەبوو ئەو کاتە بەڵام کاک ڕەسوڵ مەمەند ڕەحمەتی سکرتێر بوو. بەڵێ. کۆمەڵێ کەس خەرکی تریش هەبوو لە مەکتەب سیاسی و سەرکردایەتی بەڕاستی لە ڕووی فکری لەگەر ئێمە زۆر جیاواز بوون ئێمە پێمان وابوو ئێمە نابێ حزبێکی نەتەوەی تەقلیدی بین وەکو کۆن ینی دووبارەکردنەوەی حزبە تەقلیدیەکان بین دەبێ حزبێکی چەپی تازە بین بەڵێ باش کا قادر ئەمێ ببورە لێرە ڕاتگرم بە بڕوای تۆ یانی هەر کاتێک ناکۆکییەکی فکری لە ناو حیزبێکا سەری هەڵا ئەکاتە ئەوەی کە جیابوونەوەی تیا ڕووبات؟ ناکۆکی فکری بە تەنیا نەبوو، ناکۆکی بەڵێ ئەی تەنزیمی ناکۆکانی هەبوو، تر چی بوون؟ ناکۆکی تەنزیمی هەبوو، ناکۆکی سیاسی هەبوو، ناکۆکی ئیداری هەبوو، حەتتا ناکۆکی لە ئسلوبی ئیشکردن هەبوو. خۆتان دەزانن بەڕاستی بیرکردنەوەی ئەو کاتە جیاواز بوو لەگە ئێستا. بەڵێ. یانی ئێستا بیرکردنەوە لە حزبایەتی لە سیاسەت لەسەر ناکۆکیەکان لەسەر جیاوازیەکان فەرقی هەیە ینی کۆن لە بەڕاستی حزب هەبوو لەسەر لەسەر دوو دوو وشە ئیشقاقی دەکردیانی ینی کۆن بەڕاستی وەکو ئێستا نەبوو ینی جیاوازیەکان قبول بکرێ ینی خەرکەکە بەو شێوە کراوە بی وەکو ئێستا زیاتر دەمارگیری هەبوو لە ژیانی حزبایەتی واقعی خەبات و تێکۆشانەکەش ئاوا بوو باشە بەڵام وەکو گوتم هەر بە تەنیا مەسائلی فکری نەبوو وەلو مەسائلی فکری ئەساسە ئەو کاتە زیاتر ئەساس بوو لە ئێستا زۆر باشە وەکو خودی قادر عزیز ئێستا تۆ پەشیمان نیت لەوەی سەرەتا لە یەکێتی نیشتمانی کوردستان و دوایش لە حزبی سۆسیالستی کوردستان جیا بوویتەوە؟ یەکێتی نیشتیمانی کوردستان جیا نەبووینەوە ینی بە مەفهومی جیابوونەوە چکە ئەمە یەکێتی نەبووین تا جیابینەوە ئێمە دوو ڕێکخراوی سیاسی بووین کۆمەڵی ڕەنجدەرانی کوردستان و بزوتنەوەی سۆسیالیستی کوردستان بە هەماهەنگی لەگەر یەکێتی نیشتیمانی کوردستان کە ئەو کاتە لە دوای شۆڕشی ئەیلول هەرەسهێنانی شۆڕشی ئەیلول لە شام لە سووریە دروست ببوو ئەویش بڕیاری شۆڕشکردنی دابوو بە سەرکردایەتی مام جەلال ئەو کاتە بڕیار درا کە ئەم سێلایەنە بەڕاستی بێنەوە شاخ و شۆڕشی چەکداری ڕابگەێنن بەڵێ دوای ماوەیە کە بینیمان بەیەکەوەینە وەکو ئەر وەکوتی یەک ماڵین بیر لەوە کراوە کە بۆچی ئێمە ئەم ڕێکخراوانە لە دەرەوە یەکێتی نیشتیمانی کوردستان یەکێتی نیشتیمانی کوردستان بە سەر شێوەی نیمچە بەرەیە خۆی ڕاگەیاندبوو بەڵێ نیمچە بەرە بوو ینی بە ئەتیبار ئەم ڕێکخراوانە دەتوان ئەندام من تێیدا دوای ئەوە دوای ئەوەی نەشونما دەکەن ئەم ڕێکخراوانە لە نیزام داخلی یەکێتیدا هاتبوو یەکێتی دەبێ بە بەرە یەکێتی نیشتیمانی کوردستان بەڵام دوای یەکێتی لەمە پەشیمان بۆوە لەو مەبدەئی ناو پەیڕەوی ناوخۆ پەشیمان بۆوە ڕۆی کە ببێ بە حزب بەڵێ بەڕاستی کە ببێ بە حزب ئەو کاتە حزب لە ناو حزب نابێ یعنی یان دەبا بزوتنەوە وەکو چۆن دواش کۆمەڵە خۆی تواندەوە لە ناو یەکێتی بەڕاستی ئەمە کێشەی سەرەکی ئێمە لەگەر یەکێتی ئەوە بوو گوتمان ئێوە گوتوتانەمە نیمچە بەرەین بەڵێ و ئەم نیمچە بەرەیە بە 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 خەبات و تێکۆشان لە ماوەی ماوەیەکی دیاریکراودا دەبێت بە بەرەی یەکێتی نیشتیمانی کوردستان. بەڵام ئێستا ئێوە دەبن بە حزبی یەکێتی نیشتیمانی کوردستان دەبێت بە حزب. بەڕاستی ئەمە بزوتنەوەی سۆسیالیستی کوردستان لە زۆر شت لەگەر ئێوە جیاوازین. ئەمە ڕێکخستنێکی سەربەخۆین ڕاستە لەو نیمچە بەرەین بەڵام ئێمە یەکێتی نین. دەکرێت لە بەرەی یەکێتی نیشتیمانی کوردستانیش بین کێشەمان نییە چ لەبەرەوەی ئێمە بەیەکەوە شۆڕشەکەین، پێشمەرگەمان بەیەکەوەیە. باش کێ بوون ئەوانەی کە زیاتر کاریان لەسەر ئەوە ئەکرد کە یەکێتی لە بەرەیەکەوە بکەن بە حیزبێک تا ئێوە جێتان نەبێتەوە تێیە؟ هەموو بوون هەموو بوون یعنی تەنیا ئێمە وەکو بزوتنەوە ئەومان قبول نەبووە جنە کۆمەڵش قبولی بوو بەڵێ باش کاک قادر کۆمەڵی ڕەنجدەران ئەو کاتە قبولی بوو بەڵێ با بێمە سەر حزبی زەحمەتکێشان لە ساڵی 1965ەوە تا ئەم ساتە قادر عەزیز کەسی یەکەمە لەناو حیزبی زەحمەتکێشانی کوردستانە. هۆکاری ئەمە تۆ خۆت بۆچی ئەیگێڕیتەوە؟ ئایا ئەوەیە کە ئەو حیزبە کەسێکی نییە جێگرەوە بێت؟ نا بەڵام خۆی وایە نازانم سروشتی حزبایەتی لە کوردستان یعنی کەسێک کە دروستە بێ قیادە دەکا ئەگەر هیچ پاساوێک نەبی یان لادانێک نەبی یان شتێک نەبی بەڕاستی ئەوە بووە کە بەردەوام بووە ینی بەڕاستی لە زەحمەتشان هیچ کاتێک کێشە نەبووە لەسەرەوەی من کە سەرکردایەتی ینی قیادی ئەم حزبە بکەم بەڵێ ینی کەس کێشەی لەوە نەبووە و کەسیش نەبووە کە ڕخنەی هەبی لەسەرەوەی کە من بەعکسەوە هەمیشە پێویستیان بە من بووە یانی زەحمەتکێشان ئەو ئیمتیازەی تیا نەبووە کە من هەڵپەی ئەوەم هەبێ دەبێ ئیلا سکرتێری بم و بەردەوام بوو ئیمتیاز ناوەڵە زەحمەتکێشان بە تاریخی ئەو ماوەی خۆت دەزانی هەر سەرکوت کراوین لەوانەیە من لە هەموو کە زیاتر پشتی ئەم ئەم سەرکوتکردن و ئەم ململانێ و ئەم ئەم محارەبەیەم بەرکەوتبی لەبەرەوەی زیاتر ئەرکم جێبەجێ کردو وەک نەبووە وەڵام لەبەرەوەی ئەم ئەم پۆستە ئیمتیازاتی تایە و دەستبەرداری نابم و زەحمەتکێشان حزبێک بۆ هیچ یەکێ لەو کێشانەی تیا نەبووە. باش کاک قادر حزبی زەحمەتکێشان یەکێکە لەو حزبانەی کە لە دوای ڕاپەڕینەوە زیاترین جیابوونەوەی تیا ڕوویاوە لە ساڵی 1993. پەیڕەوی یەکگرتن جیابوونەوە. لە ساڵی 1996 باڵێکی کە جیابوونەوە کە ئەو کات بە تەجمیدکردنی عەبدولخالق زەنگەنە ئەمە ڕوویە. ساڵی 2005 باڵێکی تر بە سەرکردایەتی دکتۆر سەردار و حەمە ئاوات بە ناوی ڕەوتی نیشتمانی جیابەوە. ساڵی 2009 جارێکی تر کێشێکی گەورە لە ناو حیزبی زەحمەتکێشان ڕوویە. یانی تۆ هەموو ئەم جیابوونەوانە ناوەنی چی؟ بەشێکی زۆریشان لە کاتێکدا بەداخەوە تۆ تاوانبارەکەن بەوەی کە تاکڕەویت لە حیزبا. وەڵا ئەوەی خۆی جادە بتەوە ئەوە کۆمەڵێ تۆمەتی حازری هەیە ینی معلب بە دڵنیاییەوە بێگومان تاکڕەویش هەبووە بێگومان من منیش بێ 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 خەلەل نەبووم ینی ینی خۆم لە لە بەرپرسیارەتی بەڕاستی نادزمەوە بەڵام شتی ئەساسی نەبووە کە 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 وا وا کرابی کە من کە یانی لە لە دژی من جیا ببنەوە بەڵام خۆت دەزانی دیاردەی جیابوونەوە حزبایەتی لە کوردستان ژیانی حزبایەتی تا ئێستا ژیانێکی تەندروست نییە لە چوارچێوەی یاسا و حزب تا ئێستا لە کوردستان موئەسەسەی سیاسی نییە بە حزبە گەورەکانیشەوە تا ئێستا لە کوردستان یاسایەک نییە ینی حزبایەتی لە چوارچێوەی ئەم یاسایە بەڕێوە بچی ینی ماف و ئەرکەکانی ئەم ئەم حزبایەتیە بپارێزی لە کوردستان تا ئێستا تەنان فرە حزبێکی تەندروست نییە مەسەن لە سەرتاوە دوای شۆڕشی ئەیلول ڕاستە ینی تەجروبەی تاکە حزبی نەما کۆمەڵی حزب دروست بوو دوای ئەوە یانی وەکو جۆرێک لە فرە حزبی بەڵام فرە حزبیەکە لە ئەنجامی پرۆسەیەکی دیموکراسی دروست نەبوو لە کوردستان. بەڵام کاک قادر ئەم ئەم کۆمەڵە جیابوونەوەی کە ئێمە باسمان کرد لە ناو ڕیزەکانی حزبی زەحمەتکێشان ڕوویاوە دەگمەنە ینی حاڵەتێکە لە هەموو ڕوویداوە ئەوەی بەسەر یەکێتی چەند چەند لایەنی لێ جیابووتەوە بزوتنەوەی لێ جیابووتەوە کۆمەڵێ باڵی ئەولا ئەولا دوای ئاڵای شۆڕشی لێ جیابوویتەوە ئێستا گۆڕانی لێ جیابوویتەوە پارتی مەسەلەن حزبی شەعبی لێ جیابووتەوە بەڵێ ئێستا حزبەکانی ڕۆژهەڵاتی بەڵام لە دوای کوردستان ڕاپەڕین لە دوای یانی ڕاپەڕینەوە مەبەستم چیە دیارترین ئێمە ئەو ئێمە جیابوونەوانەی لە بەشێکی کوردستان بۆ بەڵێ نموونە لە یەکێتی نیشتمانی ڕوویاوە بەشێکی بزوتنەوەی ئێمە گۆڕانە تەبی سێ جیابوونەوە لە حزبی زەحمەتشان ڕووی داوە بەڵێ ئەویش بەڕاستی جیابوونەوە نەبوو حەزەکەم زانی بەڵێ ئەی تۆ مەسەلەن ئەمە ناویانە لەگەر چی؟ ئاڵای شۆڕش یەکمان گرت ئەو کاتە بەتەما بووین بەڕاستی حزبێکی چەپی یعنی ڕقم دروست بکەین لە کوردستان دوای وەزعەک دروست و بەڵای بەڕاستی ئەو برادرانە ڕێیان گۆڕا ڕێیان گۆڕا کە مامانە بگەڕێن و ناوێشێتی ئەمە هیچ جیابوونەوە نەوە بەعکسەوە ئەوان بەردەوام نەبوون لەو پرۆژەی کە ئێمە بەیەکەوە ئیشمان بۆ دەکرد و بەیەکەوە دەمانویست کاری بۆ بکەین کە ئەویش پرۆژەی یەخستنی چەپەکان بوو دروستکردنی حزبێکی چەپ کە باشە کێ هۆکاری کێ هۆکاری شکستهێنانی ئەو پرۆژەیە بوو؟ شکست نا وەکو گوتم بیرکردنەوەیان گۆڕا لەبەرئەوەی فشارێکی زۆر هاتە پێشەوە پێیان وا بوو ئەوان خەبات و مێژوەکەیان لای یەکێتی نیشتیمانی کوردستانە و ئەمەش خۆی پاساوی خۆی هەبوو و زۆریش بە شێوەیەکی هاوڕێیانە و بەڕاستی دیموکراسیانە یعنی وەکو جیابوونەوە نەبوو وەکو ڕێککەوتن بوو یعنی هیچ کێشەیەک نەبوو باش ئەمە ناکرێت جیابوون و عەبدولخالق زەنگەنە سەراحەت پێت برێم ئێمە سزامان دابوو وەکو سزای حزبایەتی ئێستا ئێمە سەر ئەوە قەیناکە تۆ پرسیارەکەت ئەوەیە بەڵێ هیچ نەبوو خۆ چوو بوو لە سووریە دانیشت بوو یعنی لە حزب دەرکرابوو دوور خرابەوە بەڵام کە سیوێکی ئاوی بەسەردا هات ئێمە ئەو هەڵوێستەمان وەرگرت یەکسەر پارتی بانگی کرد و حزبێکی بۆ دروست کرد یعنی وەکو دروستکردن لە ڕقی ئێمە تەنانەت دەیویست هەوڵی دا هەوڵێکی زۆری دا کە زەحمە کێشێ دروستکە بەڕاستی بەڵام عەبدولخالق بەڕاستی ئەوەی ئیجابی بوو کە کەسێکی سیاسی بوو کەسێکی دووربین بوو زانی حزبی حزب دروست ناکرێ بە قەراری دەسەڵات یان لایەنێکی دەسەڵات قبوڵی نەکرد حتا لەگەر لەسە ئەوە کێشەشی بۆ دروست بوو ینی قبوڵی نەکرد گوتی بابە زەحمەت کێشان ئەوەن کە لە زەڵێن بەڵێ یعنی مەبەستم چییە؟ ئەمە بەڕاستی پارتی بۆی دروست کردین بەڵێ باش ئەوانی تر یەکێتی بۆی دروست کردین یعنی ئەوە نەبی من نارێ مشکلە نەبووە بەڵێ بە سەراحەت من نارێ مشاکلی بەڵام ئەو مشکلانە دەستی تێوەردرا وەڵی ئەوانەی کە جیا بووینەوە ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی بە منی گوتووە گوتوێتی وەڵی ئێمە نەبین مێش میوانە نەدەبوو بەڵام بانگمان کردوون بودجەمان داونێ هەمووش گوتمانە بڕۆن بڕۆن باش کودەتا بکەن کاک قادر ئەم شتە گەیشت یعنی ئەمە مەبەستم چییە تۆ حزبێکی حەزەکەم بۆی مەجال بدەی من بەڵێ. جوابەکان تەواو کەم من نارێم ئێمە کێشەمان نەبووە. و خۆشم لە هیچ مەسولیەتێک من ناپارێ نادزمەوە و بێگومان هەمومان کەم و کوڕیمان هەیە بەڵام کێشەکانی ئێمە ئەوە نەبووە ئەگەر ئیستغلال نەکرابا لەلایەن ئەو دوو حزبەی دەسەڵات بەڕاستی وا گەورە بکرێ بەڵێ باش مەسەن خەرک بانگ بکرێ بودجەی بدرێتێ پارەی بدرێتە چەکی باش کاک ئێ قادر باشە ببورە ئەمە من ئەمە لێرە بۆ ئەمە من لێرە لەبەرئەوەی لە مەوێ ڕاو کوردستان بگرم هیچ ببورە یاسایەک نییە بەڵێ مەسەلەن مافی تۆ بەڵێ بپارێزی باش ئەو پەیامە گەیشت ببورە من لێرە ڕاتەگرم ئاخۆ پرسیاری یانی خۆتە هەمیشە بەڵێ وەڵامەکەم وەرگرت دەست خۆش هەمیشە ئەو جیابوونەوانی لەناو حیزبی زەحمەتکێشان ڕوویاوە ئەوانی کە جیابوونەتەوە ینی بە جۆرێک لە جۆرەکان باسەکرێک ئەمە دەستی دەرەکی و بۆ نمونە حزبە گەورەکان هاوکاریانەکەن و لەم لەم جۆرە بابەتانە بەڵام ینی ئەبێ هۆکارێک هەبێت بۆ ئەوەی کە ئەم ئەندام مەکتب سیاسیانی حزبی زەحمەتکێشان لەلایەن حزبە گەورەکانەوە بەڵێ بێگومان لە ناوخۆ کێشە هەبوو ئەوجا مەسەن ئەم دوو حزبە وەکو دەسەڵات قۆستیتیانەوە دژی ئێمە دەستێوەردانیان کردووە ینی بێگومان بێ کێشە نەبووە بەڵام دەستێوەردانی وان کاریگەر بووە کە ئەم کێشانە گەورەتر بی ینی لە باتی ئەوان وەکو دەسەڵات مەسەن هاوکاریمان بکەن مەسەن ئەوان باشە دەسەڵاتن مەسئولیەتیان لەسەر شانە و ئەوان بەرپرسن لەوەی کە لە کوردستان ژیانێکی حزبایەتی تەندروستە بی یانی ژیانێکی یانی حزبایەتی فرە حزبی تەندروست و دیموکراسی هەبی کەچی ئەوان لەگە بچووکترین مشکلە یەکسەر وەکو وەکو دەرێ هەندیان دۆزی بیتەوە لەدار هاتوونەتە سەر خەت و خەلکیان با بێگومان ئەمەش دەوری هەبووە لە لە دروستکردنی ئەم هەموو ئینقیسامات کاک قادر بۆ هەمیشە حیزبە گەورەکان ینی بە وتەی تۆ ئەگەر ئەگەر ئەوان لە پشتی ئەو جیابوونەوانە بن بۆ هەمیشە حیزبە گەورەکان چاویان لەسەر زەحمەت کێشانە؟ لەبەر هەڵوێستەکانی، حەزەکەم بزانی زەحمەتکشان یەک لەو حیزبانە بووە کە زۆر خاوەن هەڵوێست بووە و زۆر شەفاف بوو لە سیاسەتەکانی و یەکێ لەو حیزبانە بوو کە زوو هەڵوێستی هەبووە دژی گەندەڵی دژی ناعەدالەتی دژی ئەم شێوازی حوکمڕانی fifty fifty دژی پاوە دژی هەموو ئەو شتانەی کە لە کوردستان ئێستا باجەکەی بەڵام بەشێک لە حیزبە ئیسلامیەکانیش ئەم هەڵوێستیان هەبوو توندتریش بوون و بگرە زۆر جار کەوتۆتە شەڕ و ناکۆکیشەوە بێ بۆ بەرامبەر ئەوان بێ بۆ یەکگرتووی ئیسلامی بەس لەسەر ئەوەی شعاری دژی گەندەڵی کە ئێستا هەمومان اعترافی پێ دەکەن چیان بەسەر نەینایانی بەڵێ وەکو وەکو لە بادینان کرا لە دهۆک کرا لە بەرامبەر یەکگرتوو یعنی مەبەستم چی ئەو کاتە ئێستاش یانی ئەوان ئەم جۆرە ڕەخنانە قبوڵ ناکەن بەداخەوە ینی ینی پێشتر پێش دو سال لەمە پێشتر ئەوەی ئێستا خۆیان باسی دەکەن یەکێتی و پارتی خەلکێشتر باسی بکرد بە دژی دەبوون ینی ینی لەبەرەوەی لە کوردستان حەزەکەم زانی تۆ ڕێگەی منیش بدە من شەرحی بکەم تا ئێستا یاسایەک نییە کە مافی حزبەکان لە بەرامبەر ینی فشاری دەسەڵات یان یان دەستێوەردانی دەسەڵات بپارێزی یاسایەکمان هەیە لە کوردستان بە ناوی یاسای حزبەکان کە زۆر مهمە لە 93 دەرچووە بەڵام تا ئێستا کاری پێ ناکەن مەسەن بۆ نمونە یەکێ لەو شتانەی کە هەمیشە کردویانە بە بە فشار بۆ بەرامبەر بە حزبەکان کردویانە بە سزای سیاسی بەرامبەر بە حزبەکان مەسەلەی نان بڕینە مەسەلەن ئێستا لە یاسای حزبەکان داهاتووە لە 93 ئەو یاسایە خۆیان دەریان کردووە باسە کە ئەم یاسایەکی لە بڕگەکانی ئەوەیە کە بە پێی کۆمەڵێ پێوەر بودجەی حزب و ڕێکخراوەکان بە یاسایی دەکرێت باشەمە 20 ساڵە نایکەن باشە من ئیسا پرسیاری ئەوە لە تۆ تۆ ئەگەر هەڵوێستە کردووە گەر بەیانی پەلامارت بدەن یەکسەر نان ببڕن بەڵێ کاک قادر یەینە سەر مەسەلەی بودجە ساڵی 96 تۆ وەکو کەسی یەکەمی حزب عەبدولخالق زەنگەنەت لە حزب دەرکرد. من دەرم نەکردووە کاکە حزبەکە یعنی ئەمرەکە ئەمری دەرکردنەکە یعنی کۆنووسی دەرکردنەکە هەم هەمووی ماوە مەوجودە بە گشتی دەنجی کۆمیتەی مەرکەزی دەرکردن بە قەراری من نەبووە بۆ ئەگەداریت. بەڵێ بەڵام کۆمیتەی سەرکردایەتی زەحمەتکێشان حاشا لەوە ئەکەن. نا نا ئەخر خۆ ئاشە دە کەیف خۆی تۆ وەسیقە ماوە ینی. بەڵێ. ئەمە دەتوانین بڵاو کەینەوە وەسیقانە هەمووی لای من ئەو شتانە ماون. بەڵێ باشە. ئەمرەکە ماون یانی کەس کەسی دەرنەکردووە و لە خۆ بە خۆڕایش کەسمان دەرنەکردووە ینی خۆ حزبایەتی ئەو ئەوە نییە تۆ تۆ شاگردت بی دەریکەی ینی حزبایەتی دیموکراسەتی تایە پرانسیپی تایە بەڵام کاتێ ئەو ئەو هاوڕێیە ملتەزیم نەبووە لە هەموو حزبایەتی حزبێک بەڕاستی نظام داخلی قانونی حزبەکەیە بەڵێ. یانی ئەرک و واجیبات یان لێپێچانەوە دیاری دەکا ئەمە بوو دوور خرایەوە یانی ئەوە من نەبوویمە ینی بەڵێ باش کاک قادر خۆی بووە بەڵێ. ساڵی 92 ئێوە لەگەڵ یەکێتی نیشتمانی کوردستان چوونە هاوپەیمانێتی و بەشداری هەڵبژاردنتان کرد لەو هەڵبژاردنە سێ کورسی پەرلەمانتان بەرکەوت لە ساڵی 2005 بە تەنها بەشداری هەڵبژاردنتان کرد کورسیەکی پەرلەمانتان هێنا لە ساڵی 2009 لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لەگەڵ چوار حیزبەکە بەشداریتان کرد کورسێکتان بەرکەوت بە هەمان شێوە کە ئەمە قسە و باسێکی زۆری دروست کرد ئەو کات بۆ دروستی کرد یێنە سەر ئەو تەوەرەش لە ساڵی 2010 لە هەڵبژاردنی پەرلەمانی عێراقا ئێوە هیچ کورسێکتان بەدەست نێنا بەڵێ وایە یعنی دابەزینی curve ی جەماوەری و نفوزی حزبی زەحمەتکێشان لە بڕیاری سیاسی لەم وڵاتە بۆ دابەزی بە بڕۆی تۆ بۆ دابەزی بۆ کێش تاوانبارە لەمە ئەمە سەعاتەکە باسی چیەکەین ئەم هەموو گەلە کۆمەچی کە لەسەر ئێمە دژی ئێمە کردویانە ئەو هەموو دەست تێوەردان و نان بڕین و پەلاماردانە وای کردووە هەموو چەند ساڵ جارێک ئێمە ببڕنەوە لە کوردستان ینی چۆن ینی مەڕ و بەرخی دەبڕنەوە ئەمە وای کردووە بێگومان خۆ تۆ لە دوای راپەڕینەوە ئێمە چوار جارە ئەم وەزعیان بۆ دروست کردوین بێگومان تۆ تۆ بۆچی ئەدی بۆچی دروستیان کردووە هەدەفەکە بۆ بۆ کە کە تۆ وەکو حزبێکی ئەکتیڤ نەمینی لە ساحەکە ئەو هەڵوێستانەی تۆ هەیتت ئەم کاریگەریەی نەمێنێ و تۆ حزبێک نەبی لە ساحەکە کە توانی خەرک کۆکەیەوە وەکو گوتم ئەمە ئەمە لە ململانێ سیاسەکان بەداخەوە کە شتێکی ئاساییە ئەوان پەنایان بردووە بۆ بەکارهێنانی هێز و پارە و بودجە و حتا هەندێک جاران یاساش بۆ سزادانی حزبەکان کە لەبەرەوە لە کوردستان یاسا سەروەر نییە لە کوردستان حزبایەتێکی تەندروست نییە مەساوەی ئێستا ئێمە هەمومان داوا دەکەینەوەیە کە چاکسازی یەکێ لەو بوارانەی کە دەبێ چاکسازی بیگرێتەوە بەڕاستی بواری حزبایەتیە. بەڵێ کاک قادر بەڵام ئیستا لە ئێستایا بارودۆخێکی ترە یانی ئێستا ئۆپۆزیسیۆن بوونی هەیە ئۆپۆزیسیۆن قورساییکی گەورەی هەیە لە پەرلەمانی کوردستانە و ئەوانیش بودجەیان نییە بەڵام curve یشان بەردەوام ڕەنگە لە سەرکەوتن بێت ئەگەر ئەگەر داتایەک هەبێت. ئاخر ئەوان ئێستا بێگومان وەز لە وەزعێکی ترن بەڵام بێگومان خۆ ئێمە بە تەنیا بودجە نا باسی بودجە ناکەم بە تەنیا بەڵێ کۆمەڵێ فشار هەیە کۆمەڵێ ینی گەلە کۆمەچی بووە کۆمەڵێ دەست تێوەردان بووە کە بێگومان هەڵوێستی ئێمەی لاواز کردێ لە گۆڕەپانەکە ئەساسەن ئەم ئامانجی ئەم ئەم کارەش بۆ ئەوە بۆ ینی بەڵێ یعنی زەحمە چێش خۆ تۆ پێ مەسەن 2005 حز زەحمەشان حزبێکی ئەکتیب بوو لەسەر ساحەکە بەڵێ بەڵام بەرە بەرە تۆ دژت ینی ئێستا وا لێ دەکەن کە تۆ ئەم ئەکتیڤیەت نەمێنێ ینی وات لێ دەکەن بچووکت دەکەنەوە وا لێ دەکەن کە لە هەر ئەساسە نەتێلن ینی بەڵێ لەبەرەوە هیچ یاسایەک وگوتم لێرە نیە دوو حزبن ینی ئەگە تۆ لەگە سیاستەکانیان نەبی لێت ناڕازی دەبن لێت ناڕازی بن بەڕاستی جا هەموو بکانێتەکان لە دەست ئەوانە دەتوانن پەراوێزت خەن دەتوانن نانت ببڕن دەتوانن خەرکت لێ جیاکەنەوە کۆمەڵی ئیجرات هەیە یعنی کە بەکارهێنانی دەسەڵات خۆت دەزانی بەڕاستی لە هەموو دنیا ینی لە ڕووی یاسایی تاوانە ینی تۆ تۆ خراپ بەکارهێنانی دەسەڵات لە کوردستان تا ئێستا ئەمە بەکار باشە کا قادر کە دەمانە ئومێد دەکەین ئەمە تێپەڕێنین ئەم بارودۆخە بەڵێ باش لەناو حزبی لەناو ببورە لیستی خزمەتگوزاری و چاکسازی کە ئێوە و حزبی سۆسیالیست و هەردوو حزب ئیسلامیەکە پێکتان هێنابوو تۆ کەسێکی ئۆپۆزیسیۆن بوویت تا هەڵبژاردن کۆتایی پێهاتوو ئێوە کورسی خۆتان لە پەرلەمانی کوردستان وەرگرت بەڵام لە دوای ئەوە باسی ئەوە ئەکرێت کە دکتۆر بەرهەم بەڵێنی بە تۆ داوە کە بەشداریتان لە حکومەتا پێ بکە ئێوە کەمێک زمانتان نەرمتر بووەوە بەرامبەر حکومەت و تەنانەت تۆ لە چاپێکەوتنێکا ئەڵیت ئەگەر چاکسازی هەبێت لەم وڵاتە بە دکتۆر بەرهەم ئەکرێ و ئێمەش بەشداری تیاکەین بەڵام دوایەوەی کە ئەو بەڵێنە نەبرایە سەر ئێوە جارێکە بوونەوە بە معارەزە و تەنانەت تۆ خۆ ڕۆژی چواری سێ ببوورە ڕۆژی چواری سێ چوویتە بەردەکی سەرا و بوویتە ئۆپۆزیسیۆن لە کوردستان بەڵام ببوورە من ئەمەوێ وەڵامەکەت هەڵگری بۆ دوای ئەم ناوبڕە ناوبڕێکی کورت و ئەگەڕێنەوە لاتان.